کاردانەوەکان لە سەر ڕووداوی هێرشکردنە سەر پزیشکێک لە نەخۆشخانەی شەهید پێشڕەو لە قەزای چەمچەماڵ بەردەوامە و ماوەی چوار ڕۆژە پزیشکانی خولاو لە سنووری بەڕێوەبەرایەتی تەندروستی چەمچەماڵ مانگرتنیان لە کارەکانیان ڕاگەیاندووە و هیچ نەخۆشێک نابینن. سەبارەت بە مانگرتنی پزیشکانی خولاو و کەیسی پزیشکە بریندارەکە، بڕیار بوو ئەمڕۆ دکتۆر فەرهاد محەممەد، بەڕێوەبەری تەندروستی چەمچەماڵ کۆنگرەیەکی ڕۆژنامەوانی ساز بکات، بەڵام پاش ئەوەی ژمارەیەک لە دەزگاکانی ڕاگەیاندن سەردانی بەڕێوەبەرایەتی تەندروستی چەمچەماڵیان کرد، ناوبراو لە ئەنجامدانی کۆنگرە ڕۆژنامەوانییەکە پاشگەز بوویەوە و بە هۆکارێکی نادیار کۆنگرەکەی ئەنجام نەدا. بەڕێوبەری تەندروستی چەمچەماڵ تەنها ئەوەندەی وت، شوێنی پزیشکانی خولاوی مانگرتوو بە پزیشکانی پسپۆڕ پڕکراوەتەوە و هیچ بۆشاییەک لە نەخۆشخانە و بنکە تەندروستیەکانی سنوورەکەدا دروست نەبووە. دکتۆر فەرهاد وتیشی، بڕیارە ئەمڕۆ پزیشکانی خولاو کۆتایی بە مانگرتنەکەیان بهێنن و بگەڕێنەوە سەر کارەکانیان، بەڵام تا ئامادەکردنی ئەم ڕاپۆرتەش پزیشکانی خولاو لە سەر مانگرتن و ناڕەزایەتیەکانیان بەردەوام بوون. لەسەر ڕووداوەکە فەنان عەبدولقادر ئەو دکتۆرەی کە هێرشی کرابووە سەر بە پەیامی ڕاگەیاند دەست لە مافی خۆی هەڵناگرێت و لە داوا یاساییەکانی پاشگەز نابێتەوە لەبەر ئەوەی لەو کاتەی کە سەرقاڵی وەرگرتنی ڕێنمایی بووە لە پزیشکی پسپۆڕی لوت و گوێ بۆ ئەوەی کە چۆن مامەڵە لە گەڵ دایکی هێرشکارەکە بکات کە مێروویەک چوو بۆ نێو گوێیەوە هێرشی کراوەتە سەر و زیان بە چاوی گەشتووە. پزیشکەکە ئەوەشی وت، بەڕێوەبەرایەتیی نەخۆشخانەی شەهید پێشڕەویش سکاڵایان لە سەر گەنجە هێرشکارەکە تۆمار کردووە و پێیان ڕاگەیاندووە ئەگەر ئەویش دەست لە مافی خۆی هەڵگرێت ئەوا ئەوان لە سەر سکاڵاکەیان بەردەوام دەبن. هەروەها ئاماژەی بەوەش کرد، بەپێی یاسا دەبێت ئەو کەسە سێ تا پێنج ساڵ زیندانی بکرێت لەبەرئەوەی لە کاتی دەوامی فەڕمیدا هێرشی کردووەتە سەر کارمەندێکی حکومەت. هەر لەسەر ڕووداوەکە پەیام پەیوەندی بە نەقیب سەرکەوت ئەحمەد، بەرپرسی ڕاگەیاندنی پۆلیسی پارێزگای سلێمانیەوە کرد و ناوبراو ڕایگەیاند، تۆمەتبارەکە لە ئێستادا دەستگیرکراوە و لە کاتی لێکۆڵینەوەدا وتویەتی ئەو توڕە بووە و دەستی بۆ مۆبایلی پزیشکەکە بردووە، بەڵام بە هەڵە دەستی بەر چاوی کەوتووە. ئەمە ئەم کوڕێک دایکی حەشەرەیەک چۆتە گوێیەوە بردوویەتی بۆ خەستەخانەی چەمچەماڵ. بەڵێ. دیارە ئەم دکتۆرە بەڕێزە متەبقەیە و دیارە زۆرینەکانی پەیوەندی بە مقیمێکەوە کردووە دکتۆرێکی مقیمەوە. ئەم کوڕە بە قسەی خۆی دکتۆرەکە ئەڵێ بۆکسی لیاوم بۆکسی یاوە لە چاوم کوڕە کەشکە گرتوومانە ئەڵێ من پەلاماری مۆبایلەکەم ماوە دەستم بەر چاوی کەوتووە. کوڕەکە خەڵکی ئاغجەلەرە و دایکی ئەو حاڵەتەی هەبووە و ئێستا ئێمە گرتوومانە و بەندە بە بڕیاری دادوەر و لێکۆڵینەوەی تەواوی لەگەڵ ئەکەین و ئیحالە هەواڵەی دادگای ئەکەین. هاوکات محەمەد گۆمەشینی وتەبێژی دەستەی سەربەخۆی مافەکانی مرۆڤ لە واڵی تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک نووسیویەتی، عەنتەرێکی مافیا لە چەمچەماڵ هێرشی کردبوویە سەر پزیشکێکی ئافرەت، دواتر دەستگیر کراوە و ئێستا لە بەندینخانە پاڵی داوەتەوە. ئەمە یەکەمجار نییە هێرشکردنە سەر پزیشکان و کارمەندانی تەندروستی ڕوودەدات و ساڵانە دەیان پزیشک دەکەونە بەر هێرشی هاوڵاتیان، لە دیارترینیشیان ئێوارەی سی کانوونی یەکەمی 2018 دکتۆر کەمال ئەحمەد سەعید پزیشکی پسپۆڕی نەشتەرگەری لە نۆرینگەی تایبەتی خۆی لە شەقامی ئۆرزی لە شاری سلێمانی تەقەی لێکرا و بە سەختی بریندار کرا. نەبوونی یاسایەکی تایبەت بە پاراستنی پزیشکان و کارمەندانی تەندروستی وایکردووە چەندین دۆسیە بە کراوەی بمێنێتەوە و بەشێکیشیان بە سوڵحی عەشایەری و لە دەرەوەی دادگاکان یەکلا کراونەتەوە.